چاکاوگردن دیاردەیەکی ناشارستانی و نەشیاوە. هەندێک کەس وەک پێویستی و هەندێکی دیکە وەک جوانی بەکاری دێنن. بەشێک لە هاوڵاتیان پێیان وایە چاکاوگردن پێویستە بەتایبەت لەو ناوچانەی کەلایانی ئەمنی تیایدا جێگیر نیە. بە پێچەوانەشەوە ئەو ناوچانەی کەلایانی ئەمنی جێگیر و مسۆگەرە هیچ پێویستیەکی بە چاکاوگردن نییە. دیاردەی چاکاوگردن دیاردەیەکی باش نییە لە نێو شار و شەقامە گشتیەکانە، چونکە دەبێتە هۆی ترساندنی خەڵک و هۆکارێکی نابەجێیە، چونکە شار ئەمنێتی بەهێزە، هیچ پێویست بەوە ناکات چەکەڵگری لە نێو شارە. پێ پێویستەکە تۆ چەکیت پێ بێ چ شتێکە یعنی مەمثلەن شتێکی لایانی ئەمنیشتوە کەسێک ئەبێ بۆ مەمثلەن چەکی هەڵگری بۆ چەکی پێ بێ چی واجبەکە کە تکابرا چەکی پێ بێت، مەمثلەن زیاتر با مۆبایلی هەڵگرە جای چەکێ با خەڵکە بێ وشی ئەوش زیاتر ئەبێ ئیش لەسەر بکرێت زیاتر چالاکەکانی کۆمەڵگەی مەدەنی زیاتر ئەو کەسانەکە معنی لە توێژینەوە لە کۆمەلگا مەمثلەن ئەبێ کەلتورەکە بگۆڕێت ئەبێ ئیشی لەسەر بکرێت ئەمەش بە ڕۆژ دووان ناکرێ. پێشم شارێک پێویستی و چەکومەکە نیەوە ئاخەڵگاوە بەپەرۆشە و کڕی نفرۆشتنی پێوەگا و مەعملی پێوەگا و هیچ پەیوەندیەکی بە شەڕ داعشۆ نییە. دوم ئیسا من خۆم خەڵکی دوسڕماتم لە دوسڕماتوو و هاتمەوە بۆیرە لای ئێمە چەک پێویستە، لای ئێمە حەساو هەر ماڵی نەکلاش گۆفی ماڵی قازیفێکشەیە لەبەرەوە حکوومەت خۆی ڕێدا و لای ئەمۆز ئامن تەواو نییە لە لاو داعشە لە لاو شەڕی حشد شعبیە. ڕایەت عەلی و تەبێژی پۆلیسی گەرمیان ئاماژە بەوە دەکات بەهۆی ئەوەی کا هەرێمی کوردستان لە حاڵەتی شەڕدایە لەگەڵ چەکدارانی دەوڵەتی ئیسلامی ناسراوە داعش. دیاردەی چەگەڵگرتنیش ڕووی لە زیادبوون کردووە. وەک دەزانن سنووری گەرمیان هاوتایە لەگەڵ سنووری شارەکانی خواری و عێراق لەگەڵ سێ پارێزگا وەکو سەلاحەدین دیالا، لێرەشەوە لەگەڵ پارێزگای کەرکووک سنوورین، لێرەشەوە لەگەڵ حدودی ئێرانە سنوورین. ناوچەیەکە ئێمە مەسافەیەکی زۆر هاوتاین لەگەڵ ئەو شوێنانەی کە پێشتر لە شوێنی دەسەڵاتی داعشا بووە و ماوەی دوو ساڵی ڕابردوو خۆتان دەزانن شەڕێکی و چەندین شەڕ ئەوانە لە سنوورەکە بوو لەگەڵ چەتەکانی داعشا. وڵاتەکە لە حاڵەتی حربایە، لەم کاتانەش دیاردەی هەڵگرتنی چەک ڕوو لە زیاد بوونەکە، بەڵام ئێمە بە پێی توانە و بە گوێرەیەمکان بە شەو بە ڕۆژ مەفرەزەکانمان بازنەمان داناوە، پشکنینمان کردووە لە شوێنە گشتیەکان، هەر کەسێک چەکی بێ مۆڵەتی پێبێ یان بە شێوەیەکی نایاسایی هەڵی گردی بێ، ئێمە دەستگیرمان کردووە، ڕوبەڕووی یاسامان کردووە، لە ماوەی ڕابردوو چەند کەسێکمان دەستگیر کردووە و تەنانەت سزاش دراون. ئجراعاتیان لەگەڵەکەین بە پێی مادەی 21 لە یاسای چەکی ژمارە ساڵ 1992. ئیدارەی گەرمیان بەهۆی هاوسنووری لەگەڵ ئەو شار و چارۆچکانەی کە پێشتر بەدەست چەکدارانی دەوڵەتی ئیسلامیەوە بوون، دیاردەی چەگەڵگردنیش تیایدا زیادی کردووە. ئەمەش نە لەگەڵ سەردەم دەگونجێ و نە ئایندەیەکی باشی لێچاوەڕە دەکرێ. بۆم کارەش دەبێت لایەنی ئەمنی ڕۆڵی گرنگی خۆی ببینی و دڵنیایی زیاتر بدات بە هاوڵاتیان. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گەرمیان.